بەهۆی هاتنی مانگی ڕەمەزانی پیرۆزەوە، ئۆتۆمبیلەکەت لەگەڵ ئۆفەرە ناوازەکانمان ئامادەی ئەم مانگە پیرۆزە بکە. پاکیجی نوێکردنەوە کە پێگاتووە لە پۆلیشی ئامێر لەگەڵ پاکردنەوەی ناوەوەی ئۆتۆمبیل. بۆ ئۆتۆمبیلی سیدان لە 350 دلارەوە داشکێنراوە بۆ 200 دلار. بۆ ئۆتۆمبیلی بەرزوو SUV لە 450 دلارەوە داشکێنراوە بۆ 300 دلار. پاکیجی نانۆ سیرامیک کە پێگاتووە لە پۆلیشکردن بە ئامێر و پاکردنەوەی ناوەوە و ڕووپۆشکردنی سیرامیک. بۆ ئۆتۆمبیلی سیدان لە 650 دلارەوە داشکێنراوە بۆ 475 دلار. بۆ ئۆتۆمبیلی بەرزوو SUV لە 750 دلارەوە داشکێنراوە بۆ 575 دلار. هەروەها دیارییەک لە ئێمەوە بۆ ئێوەی ئازیز لەگەڵ هەڵبژاردنی هەر پاکێجێک بە خواستی خۆت کلین ئایر بۆ فێنکەرەوەکەت و شوشتنی ئۆتۆمبیلەکەت بە خۆڕایی بەدەستبهێنە. بە هیوای هەموو ساڵێکتان پڕ بێت لە خێر و خۆشی.